بپی راپورتک پارتی باوی تنیا مانوی لبریاری بایکوت پاش گز بوتو نک پشتیوانی نو خو پشتیوانی نیو دولتی ولات عربی کانیشی نبوا پیگی اما اوج میدیا راپورتکی بناو نشانی چون بایکوت کردنی حال بجاردن انجامی پیچانی دبه لسر پارتی دیموکراتی کردستان بلاو کردوتو تیدا هاتوا بایکوت کردنی حال بجاردن پارتی روبروی مترسی پراویس خستن دکاتوا لراپورتەکەدا هاتووە بە تەنها مانەوەی پارتی وای کرد بڕیاری بایکۆتکردنەکەی کاریگەری نەبێ بەتایبەت کاهێزەکانی تر هەڵوێستی خۆیان یەکلا کردەوە لەگەڵ هەڵبژاردندا هەر لەو راپۆرتەدا باز لەوەش کراوە کە پارتی دوای بڕیارەکەی نەیتوانیوە پشتیوانی هیچ کام لە ئەمریکی و ئەوروپی و وڵاتە عەرەبیەکانیش بەدەست بهێنێ ئەو جگەلەوەی لەسەر ئاستی هەرێم و عێراقیش بە تەنیا مایەوە و کەس پشتیوانی لێ نەکرد شاری ئارام باشترین لە کواڵیتیدا پارکینگی ژێرزەمینی بۆ پاراستنی ئۆتۆمبیلەکانتان لە سەرما و گەرما مەلەوانگە و هۆڵی وەرزشی و کلینیک و سیکیوریتی بەردەوام خوێندنگە کافتریا و ڕێستۆرانتی جیهانی کە بۆ ژیانێکی شایستە پێویستن بە ستاندەردە جیهانیەکان بنیاد نراون پەشێکی ئێجگار ناوازەنە ناوەوە لە بەرزترین و پاکترین ژینگەدایە کە دەکەوێتە بناری گوێیژە بە هەشتی شار شاری ئارام لەسەر و هەموو خەونەکانەوەیە